بۆ تۆ پڕا لەوە فاو میرەبانی خۆزگە دڵی تۆش بۆ من ئەبەم جۆرە دەیڕوانی خۆزگە دڵی تۆش بۆ من ئەبەم جۆرە دەیڕوانی با دڵت لە من فێر بێ عەشق و ئەوین و جوانی دڵی تۆش میرەبانە بەڵام خۆزگە دەمزانی بۆچی زیاتر حەز دەکا دڵم بکە زیندانی تۆ ئازارت نەدیوە ئازاری دڵ نازانی دەنا ئازارم نادەی قەدیێندە بازانی چاک دەزانم مەناسەم لە بەرچی هەراسانی دەترسی بۆ یەک نەبین ئەلەوەی بەگومانی بۆم ببیە بۆم نەبی ڕوح و هەناسە و ژیانی دووربیانە نزیک بی بە هەموو شێوە جوانی تۆ گوڵی گوڵەوانی نووری مانگی شەوانی بۆ منی تەنیا و سەرمەز نەغمە و سۆزی گۆرانی تۆ سروەی بای شەماڵی مزگێنی بەهارانی تۆ مەڵهەمی تۆ شەفایی تۆ دەوای ئازارانیە گولیل کار خەوانی تۆ میوانی خەوانی مەستم مەستی چاوانی یا شەهیدی برۆی کەوانی تۆ هەوێنی بابەتی سەردێری ئەشعارانی تۆ گوڵی شوێسانی مامزەی دەم کۆسارانی تۆ چرۆی تابگە و پێچی لە دەم لێڕەوارانی پێشمەرگەی ئەوینی تۆم بە دڵمدا وەمزانی تۆ مانگ و وەستێرەی تەواوی شەوگارانی تۆ حۆری لەسەر زەوی عیلازی بیمارانی بەس لە ڕازمنی یەژار زاڵم وە غەدارانی سەڵاو لە کاکە حەما دەکەم پێدا هەڵدانی لەگەڵ یێدی کامیری سەرکەوت و بێ لە ژیانیە سەڵاو لە مامەتوانە شانم داوەوە شانی دیار دۆلار نێرەیە دیارە پڕە ژیرفانی لەگەڵ خەت و ڕێیۆ سەرکەوت و بێ لە ژیانی سەڵاو لە مامە دیار چون عەشقی ڕێیۆخانی ئینشەڵڵا بە یەک بگەن حاکمی دنیای فانیە بەڵام یاسای باڵم خۆشینای بێگانەیە فەلەک سەبگەردی چەپل بۆم چەپە بەتانەیە بەڵام شکر سەد سوپاس هەر کاری زەمانەیە من عەشقی شۆخێک بوومە شانسی ئەو دەورانەیە دەبینم دڵ دەشێوێ دەترسم بۆم ڕانەیە چون بەختەوەری ژیانم هەر لەگەڵ تاقانەیە دڵم لاسی جوانی لە نەهوبەندی خانەیە ئیلایی بە فیدایی بم دڵبەرم مەستانە تاقە نازە لەبارە شازی ئەو کوردانەیە کەس منافەسەی ناکە لەو ناو کوردستانەیە بە ناز و مەکرووەدا دیێری ئەو بەستانەیە هەرچی من تەوسیفی کەم دروست لەو ڕستانەیە چاوت قاتڵی سەرە نێوی وەگمەی خانەیە سەڵاو لە کاکە حەماشکی چاوی نیلانەیە سەڵاو لە دیار دۆلار بۆ ئەو ڕێیۆخانەیە لە دوای باڵای ڕەوێی خۆی شێتی ئەو شێوانەیە بۆ تواناییە بەلۆن دانیشتووە لەو شانەیە لەگەڵ حەمە و هێدی بەخۆشی ئەو سیانەیە
خدایە لێشان نەکەی هەتا لەو ژیانەیە یاڵا دڵی من بۆ چۆ پڕە لاوە تو ئارەزوو دەپاڕێمەوە لەخوا ڕێشیکە ئەو کارەزوو دنیای تاڵ کردم چاوت بە فێڵ و سەحر و زادوو دڵی من یەکدا نەبوو ئێستا لەگەڵ تۆدا دوو دنیام دەکەی بەبەشت کە دەتبینم ڕووبەڕوو ڕیشەم نەچێتارت تەو دەبم وەک بەڕوو دەم هەوی ئاوار بکەم پێت بڵم پڕ بەگەر و خوێن مژی دەرهەق بە من هاتڵ خوێن خۆر ئەیزەل و هەردەگریم و دەناڵم گەڕ لە هەناوم بەربوو قۆسەی مەرگی گەنجی بوو ئاوا دلەی بێخەبەر بوو بۆ دیدووی یەڤەلۆن سڵاو لە مامە دیدو ئاواتێتی لەگەڵ ماردین ببنە دوو ئاوات بۆ کانی دەیڵێ ئەو بەندانەی ڕووبەڕوو لەگەڵ ماردینی قلی خودابی گاسەر کەوتووە هەلیتی